رابردووە دراوە دەربارەی سەبارەت بە کاراکردنەوەی پەرلەمان چێکەوە تاوتێمان کردوە هەموو ئەو میکانیزم و ئەو ینی هۆکارانەی کە گرنگە بگیرێنە بەر بۆ ئەوەی پەرلەمان هەرچی زووترە کارا بکرێتەوە پێکەوە تاوتێمان کرد. بێگومان ئێمە وەکو یەکگرتووی ئیسلامی کوردستان هەموو لە ئاگادارن کە ئێمە هەر لە سەرەتاوە دید و ڕوئیای ڕۆشنی خۆمانمان هەبووە و ڕوئیای ڕۆشنی خۆمانمان هەبووە دەربارەی کاراکردنەوەی پەرلەمان و پەرلەمانمان بە سەرچاوی ینی سەرچاوەیەکی گرنگدانا بۆ کار بۆ هەموو بۆ شەرعی بۆ کاروباری یاسایی و شەرعی لە پەرلەمانی کوردستانە لە هەرمی کوردستانە لەبەر ئەوە ینی هەمیشە تاکیدمان کردووە لەسەر ئەوەی کە بە هەموو لایەکە هۆڵین پەرلەمان هەرچی زووترە کارا بکرێتەوە و بە بەشداری هەموو لایەنەکان و بە تەوافق و بە ئیستحقاقی انتخابی هەموو لایەنەکان پەرلەمان کارا بکرێتەوە و تا ئەم لەحظەش ئێمە هەر تاکیدمان لەسەرەوە کردوێتەوە کە هەموو شتێک هەموو ئاسانکاریە بکرێت بۆ ئەوەی هەموو لایەنەکان پێکەوە بەشدار بین لە کاراکردنەوەی پەرلەمانە و ئەوەشمان بەدەست پێک داناوە بۆ چارەسەرکردنی هەموو ئەو قەیران و کێشانەی کە لە هەرێمی کوردستان هەیە بە تایبەتی قەیرانە سیاسیەکە و هەروەها قەیرانی دارایی و باشکردنی بژێوی هاوڵاتیان و زۆر ئەو مەسەلانەی تر کە پێویستە لە پەرلەمانەوە ینی کاری بۆ بکرێت و کاری جدی لەسەر بکرێت و ئێستاش کە ڕیفراندۆم پرسی ڕیفراندۆم لە پێشەوە بڕیاری لەبارەوە دراوە کە بکرێت و پێویستە پەرلەمان کارا بکرێتەوە بۆ ئەوەی پەرلەمانیش پشتیوانی و پشتگیری ئەو پرۆسە ستراتیژیە گرن چارەنووسسازە بکە. لەو بارەوە ئەمڕۆ ئێمە لەگەڵ وەفدی هاوبەشی پارتی گوراتی کوردستانی کێتی نیشتیمانی کوردستان هەموو پرسوڕاکانمان پێکەوە تاوتوێ کرد و تا ڕادەیەکی باش گەیشتی نەدید و ڕوئیای ڕۆشن و هاوبەش بۆ ئەوەی هەرچی زووترە پەرلەمان کارا بکرێتەوە و هەنگاوی ئیجابی بە هاوێژین بۆ چارەسەرکردنی هەموو کێشە و گرفتەکانی. هەتا ئەمەی کەسێمە لێرە پێکەوە لە کۆبنەوە کابووین هەر دوابڕیار تا ئێستا ئەوەیە کە ڕۆژی سوێنە کا چواردەی مانگ چواردەی مانگ پەرلەمان کارا بکرێتەوە و ینی ئومێدی شەکەین کە برادەرانی گۆڕان و کۆمەڵی ئیسلامیش یان هێشتا وەڵامی کۆتاییان نەداوەتەوە چاوەڕێەکەن ئەمڕۆ هەم کۆبنەوەیان وابزەم هەیە بە تایبەتی لە سلێمانی کۆبنەوەی پێچێ بکرێت لەگەڵ بزوتنەوەی گۆڕان و ئومێد دەکەین وەڵامی ئیجابی هەبێت لەو بارە. ئێستا جارێ باسی کاراکردنەوەی پەرلەمانە و ئومێد دەکەین کە هەر پێنج لایەنەکە هەموو بەشدارن کە پێنج لایەنەکە بەشدار بن و کاتە پرسی دەستەی سەرۆکایەتی هەروکو خۆی بیش هیچ قسەیە لەو بارەی و هەڵ ناگرێت. ئێمە بەڵێ ئێمە هەر لە سەرتاوە ینی هەمیشە لەگەڵ ئەوە بووین کە پەرلەمان کارا بکرێتەوە بەڵام تاکی دیشمان کردوێتەوە لەسەر ئەوەی کە هەموو لایەنەکان پێکەوە بەشدار بین لە کاراکردنەوەی پەرلەمانە. ئێستش کە هەوڵەکان نزیک بوونەتەوە لەوەی کە هەموو لایەنەکان بەشدار بن وێ دەکەین کە ینی سبێنی هەمومان بەشدار بین بەڵێ فراکسیۆنی یەکگرتوو بەشداریە. ئەمڕۆ هەر تاکید لەوە کراوە کە تا ئێستا بەیانینی پەرلەمان کارا کرێتەوە و چاوەڕێی ئەوە شەکرێت کە بزوتنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامیش بەشداری بکە. ئەو ڕێککەوتنی کە باسییان کردووە تاکیدیان بۆ کردوینەتەوە کە
او حوض خاله كيتي نشتماني كلوسان برانغاند او حوض خالص دربي او كيشو غرفتانيه ك يعني روبروي ام هريم كلوسان مثلاً قناغا ووازن همو لان كانش دستري هاوران كنت مساله قشتي كان براسي وشتانا اوان الين تاكيد ام بويا مكروتو تنها ريكوتين لقل بارتي بنيوان بارتي يكيتيا تنها لسر او حوض خاله شتيكي ترني او حوض خاله يعني جگه اوی که همون لایک باست با مصدر این رزیل اروپیش گیری لیم. همون استاد من ارز سپر نکوسام میسوزد. لاغری نه تو شوی کوران کمال. یک وقتی میتونیش نیاریس پستش کسر و کات کلام بکاره. اما نه چی؟ اشتا اون بازو آنها تو دکه. جاری هر شکل سر اوی باز سر اوی که همون لایک نکن باش دار بند کاره کنوی کلامان او باسی يعني في قاعدتي دستي سرقه دي شلون ابي شلون ابي شيء كذا بارو انا كرا بله بله البرلمان هيك اللي شكاني برلمان ويك يعني بشي ويك بوغن جابوي پشتیوانی و پشتگیری با انجام دادن رفراندوم در کرد. نه بسی دو خستن نه بس میاد. جگری سبا چه پرلمان داله اگر فرین ایش نکری یک شما دانیش نکن چه مدری هم؟ سر سر اوکره اگر شما فکر با یک شما؟ بسی دو خستن نکرارم که بنویه. دکتر گوران و کمک سر دریادان هیچ پرسولاویش هم بیرد بله؟ بله، اما دوین وفده که کشوازی من کل وفده که برادران کامل برو راگوری نو هیلی نمان همو لیا که باقی شاید دکتر از من اراز بکنان بیام اول زود سایو بسا میگیا کانا لو بسان روشا دا نزیکلی سیناریو چیا آیا لعنکانی دیکاش باشدار دا دنیا خودنا امرو تا بیانی وقت زور ماو کوبنوی تر های است برادرانی پارتیوی کتی اصلا سلیمانی کوبنوی هن لگل برادرانی بزود نوی رگوران بیر می‌دانیم که ولایت کوتاهی هر ولایت ایجابی است. سپاس می‌کنم.